بە ناوی خوای بەخشندە و میرەبان خۆم بە خۆشحاڵم کامەران دەزانم هاتمەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی دیکەی مایکی پەیام. مایکی پەیامی ئەمجارەمان هێناوەتە پارێزگای هەڵەبجە لە دانیشتوانی شارەکە دەپرسین ئایا هەڵەبجە بووە بە پارێزگا یاخود تەنیا ناوە و خزمەتگوزاری و ئەو مافانەی کە هەیەتی وەکو پێویست بۆی دابین نەکراوە. ئەگەر هاوڵاتیان وتیان نەخێر وەکو پێویست نییە و بەناو پارێزگایە، لێیان دەپرسین ئەی چی بکرێ و چی لە ئەولەوێتی کارەکان بێ کە پێویست دەکات دەسەڵاتداران بیکەن و نەیانکردووە. لەگەڵماندا بن و بزانین دانیشتوانی شارەکە دەڵێن چی. ماڵ زل و دێ وێران لە ڕاستیا ئەگەر بە ناو بێ بێ ناوەرۆکی هەبێ ناو بووین بە پارێزگا بە حساب بەڵام ئایا بودجەی تایبەتمان هەیە ئایا بودجەی تایبەت هەیە لایەن بەڕێوەبەرایەتی پارێزگاوە لەلایەن ئەو کەسێک کە بەرپرسە لە وەرگرتنی بودجە و داهاتی ئەم پارێزگای بۆ ئیعلانی ناکا گەر شگاتۆتە دەستمان با بزانین و لەوانەیش هاتبێت بەڵام تا ئێستا وەکو خۆی وایە وازانم بڵێن ئێمە چەند وەکو کەسوکاری شەهیدان هەوڵی هەوڵی زۆرماندا زۆر چوونە لای بەرپرسان زۆر چوونە بەغا بۆ ئەوەی کە بێتە پارێزگای کێ بوو لە ئاواتەکانی کەسوکاری شەهیدانی ئێمە بەڵام هەروەکو خۆی وایە وەکو عەمەلیەن بێ ئاکامە بێ دەرەنجامە. پێتان وایە پێویستەکە چی بکرێت بۆ هەڵەبجە ئەم شارە باتە قۆناغێکی دیکە؟ هەندێک لە هەوڵەکان تەنها هۆتێلیشی لێ نییە هەنی کە شارێک ڕاستە ئەمە نیشانەی میوان دۆستی شارەکەی بەڵام لە هەمان کاتاڵێن وەکو هۆتێل هۆتێلی لێ نییە ئەڵێن هێشتا بەشێک لە بازارەکەی پێویستی بە نۆژەنکردنەوە و چاکردن و فراوانکردنی هەندێک لە کۆڵانەکان هەیە. ئەزیزەکەم باس باسی ئوتێل نییە ئۆتێل ئەخیر شتەکە پێوترێ شتی بەهێزبوونی ئەو وڵاتە، بەڵام تۆرە ئەم شوێنەی من و تۆی لەسەر ڕاوەستاوە لە ساڵی 958 وە بەر جادە ئەکەوێت نەک هەر ئەم جادە چەنەها جادەی ئەومان هەیە لە ناو شارە شار بە جادە ئەبێتە شار بە لێدانی مەشاریعی نوێ ئەبێتە شار ئینجا ئەو وەختە پێداویستەکانی تر هەنووکەیی چین ئەو وەختە وانەیان پێ ئەکرێت. واتە کێشەی ڕێگەوبان و ئەوە هەیە یان کێشەی چی هەیە؟ ڕێگەوبان و ئیفرازات تۆ بێنە بەرچاوی خۆت ئەم شارە لەگەڵ کوێتا ئەمری بوون بە قەزای بۆ دەرچووە ئەوە چەند ساڵەکە تا ئێستا وەکو خۆی وایە هەمان خیتە هەمان پرۆگرامە ئەگەر تەسفی ناوشار و تەرتیبات و تەوزیعاتی ئەرز و ئیفرازاتی زەوی و فراوانکردنی ناوشار نەکرێ بەچی ئەیکەیتە شار ئەوە یەکێکە لە سیماکانی شار یعنی سیمای شاری گەورەی پێوە دیار نییە هەڵەبجەی ئێمە. بۆچی خەڵکی هەڵەبجە ئاوا ناڕازین یانی ئەو شتانە چین بە خاڵ پێمان بڵێی کە زۆر پێویستن بۆم شارە و نەکراون؟ دەسەڵاتی خەڵک نیە، خەڵک ئەوەی لەسەری بکردوێتی، داواکاریەکان بۆ بوون بە پارێزگا بوویە پارێزگا، بەڵام ئێستا تۆپەکە لە ساحەی بەرپرسانایە، هەم بەرپرسانی سیاسی خۆمان لە. چی بکرێ بە دیاریکراوی کە زۆر زەڕورە؟ ئەوە بڕارەکە لای حکومەتە خۆی، هەموو محافەزەیەک چی بۆ ئەکرێ بە یاسایی، سەرجەم ئەو قەرارانەی کە بۆ محافەزەیەک جێبەجێ کرێ بەسەر هەڵەبجەشا جێبەجێی بکەن، ئەو وەختە کەسی داوێ، خۆ یاساکە خۆی ئەیکاتە پارێزگا، پارێزگای فیعلی. ئێستا فیعلی نیە؟ نەخێر ئیستا تەنها ناوە ئەگەر فعلی بێ فعلی ئەبێ بوجێ هەبێ ئەبێ سیادەی هەبێ ئەبێ ئەنجومەنێکی هەبێ ئەبێ ئەنجومەنی پارێزگا هەبێ کە چەند ساڵە کرا و بەناو کەسیشی تیا نییە کەس ئیشی لێ ناکا یانی ئەبێ ەکانی عێراقیش لەگەڵ سلێمانیایە ئەم جارەش یانی ئێوە هەر لەگەڵ سلێمانیا تێکەڵ کرد. وەڵای خوا بێ ئەگەر ئەوەیش ئەم جارەیش بۆی نەکرێ کەواتە ئەگەڕێنە دواوە دووبارە تەنها هەر ناوێکی زەقە و پارێزگایەکی پارێزگا تا ئێستا خۆی بینای نییە ئیتر ئەبێ چی هەبێ کە کەسێ پارێزگایەک خۆی پارێزگا بێ و بینای خۆی نەبێ لە ماڵی خەڵکا کرێچی بێ چی پێ ئەکرێ بۆ خەڵکی کە. کارمەندەکانی بەڕێوبەرایەتیەکانیش زۆر کەمن بەشێکیان خانەنشین بوون بەشێکی. بەڕێوبەرایەتیەکان هەر نەهاتوونەتەوە لە ڕاستیا نیوەیان هەر فیعلی نین بەس ناون ناویان ناویان هەیە و عەمەلیان نیە لە ڕاستیا جگە لە بەڕێوبەرایەتیەکان هەر شوێنیان نیە هەموو بیناکانی حکومەت بێنە پێش چاوی خۆت هەر بە حیزبەکانیشەوە نیوەی ئەو بینا و شتانە هەمووی داگیر کراوە کاکە حیزبەکان داگیر کردوە ڕادەستی پارێزگاری کەن بیکاتە بە یەکێک لەو دایرانەی خۆی قەرار نیە حکومەت کرێچی میلەت بێت ئەبێ میلەت باج و خەراج با بۆ حکومەت میلەتی پێ بژێنە بەڵام ئێستا حکومەت بە عەکسەوە کرێچی میلەتە. جەناب وەکو کاسبکارێک وەکو دانیشتوویەکی ئەم شارە پێت وایە پارێزگاکە شارەکە بە ناو پارێزگایە یان بە ناوەڕۆکیش بۆتە پارێزگا؟ وەڵایی هەر بە ناو ئەیبینین ئێمە خۆمان لێرەین تا ئێستا هیچمان نەبیناوە زیاتر بکرێ بۆ ئەم شارە هەر وەکو قەزایەک شتی ئیشێکی بۆ ئەکەن. جەنابت ئێستا لە بازاڕەکەیت و کاسبکاری پێم خۆشە باسێکی ئەوم بۆ بکەی کە تا چەند بازاڕەکە لە ئاستی پێویستدایە هەندێک دەڵێن هێشتا بە تەسمیمی کۆنە، هێشتا شەقامەکانی بەرتەسکە، هێشتا ڕێکخستنەوەی دوکانەکان کە بە شێوەیەک بێ زۆربەی دوکانەکان هاوشانی یەک بن و وەکو دیزاینێک سیمایەکی شار ببەخشێ. تا چەند پێت وایە لەم ڕۆشەوە پارێزگاکە پەراوێز خراوە؟ وەڵایی ئەوە خۆتان ئەیبینن هەر هەموو کەسێ ئەیبینێ هەر جادەکانی کۆنە کۆڵانەکانی کۆنە تۆزێ قیرتاوێکی بۆ کراوە تەواو هیچی بۆ نەکراوە. چی شتێک زۆر زەرورە بۆ ئەم شارە بکرێت یانی جەنابت وەکو کەسێکی بە ئەزموون بە گرنگی ئەزانیت؟ وەڵایی شتێکی وەکو بڵێی بۆ بکرێ ئەم گەنجانە بەتاڵ نەبن ئیشێکیان هەبێ ئاوا بەتاڵ نەبن فەقیرانە بسوڕێنەوە یانی هیچ ئیشێک نییە لێرە گەنج بیکا ئەوە زۆر زۆر زەرورە هەموو شتێ زەرورە بەس زیاتر ئەوەیە کە ئیشێ بکرێ بۆ ئەم گەنجانە. ئێرە ناوچەیەکی سنوورییە، بەڵام بەهۆی ئەوەی کە مەسەن پردی توەقوت نەکراوە، مەسەن نەتوانراوە شارەکە بە دەرمەنیخان و بە گەرمیانەوە ببەستێتەوە، ئەمە ئەوەندەی تر شارەکەی بە شێوەی لە شوێنەکان بچووک نەکردۆتەوە. زۆریش بەرەوەڵا زۆر زۆریش یانی ئیهتیمامی پێ نادرێ ئەم شارە بەڕاستی. هەنی ئەگەر شوێنێکی تر بوایە وا دەرناچوو بەس هەڵەبجە کەس خزمەتی ناکا. ئێستا مەسەلەن ناحیەی بەمۆ سەر بەم پارێزگایەیە ئەگەر بتەوێت سەری لێ بدەی بچیت ئەبێ بچی بۆ هەڵەبجەی تازە و لێوە بڕۆی. ئەبێ دەورانێ بکەیت ئەوجا بڕۆی بۆ ئەوێ. چەند مەترێک ئەتوانین بڵێین چەند سەد مەترێک دوورە. کاریش کە باسیان کرد بۆی دەرچووە کە هیچ دیار نییە. ئەمەش وای نەکردووە هەلی کار کەم بکاتەوە یانی ئەگەر باتایە خەڵکی توانی خەڵکی هەڵەبجەی تازە خەڵکی سەیدسادق خەڵکی پێنجوێن کە بیویستایە مەسەلەن بچێ بۆ دەربەندیخان بۆ بەمۆ ئەیتوانی ئەم پارێزگایە بەکاربێنێ و بۆ پردا بچێتەوە. زۆر جوان ڕاستە شتێکی زۆر زۆر جوانەوە. لە ڕووە گەشتیارەکەشەوە توانین بڵێین ڕاستە گەشتیارێکی زۆر سەردانێکا بەڵام ئەگەر زیاتر ئاوڕی لێ بدرایەتەوە بە تایبەتی لەو ناوچەی مەنتیقەی نەورۆڵیە ئەکرا زیاتر بکرێ بە ناوچەیەکی گەشتیاریەوە. بالفعل شوێنێکی زۆر فراوانەوە یانی شوێنێکە هەموو شتێکی ئەتوانێ بۆ بکرێ بەس بۆی نەکراوە مەنتیقەی هەورامان من خەڵکی خۆ هەورامانم وا خزمەتگوزاریەک نەکراوە ئەو جادەیەتی هەر کۆنەکەی جاری وایە پینۆ پەڕۆیەکەن ئێ پینۆ پەڕۆیش ناڕا وەڵا. وەڵاهی بۆ خزمەتگوزاری و کاسپی و بەناو بۆ کاسپی پارێزگا شایانی ئەوەیە وەکو ئەوەی کە بڵێی شایان نییە شایانە چونکە ئەو هەوڵ و مادبوونەی خەڵکی هەڵەبجە یاوێتی زۆر زۆر لەوە زیاتر کە بێ بە پارێزگا بەڵام وەکو ئەوەی کە بڵێی بۆ خەڵکی باش بێ و کاسپی تیا بێ و شارەکە پێوە دیار بێ پێوە دیار نییە نەوەڵا کاسپی شتیانی. ئەم پارێزگایە پارێزگایەکی تا ڕادەیەک گۆشەگیرە لەبەرئەوەی سنوورییە و نەشتوانراوە بە دەربەندیخان و گەرمیانەوە ببەستێتەوە، ئەمە هێندەی تریکە ڕۆڵی پارێزگاکەی کەم نەکردۆتەوە؟ زۆر بە جدی وایە یانی من لەو بڕوایەم ئێمە ئەگەر سنوورێکی وەکو سازان بکرێتەوە پارێزگاش نەبێ بیکەن بە دیهات خۆی بێ بە پارێزگا. سنووری سازان بکرێتەوە خۆی بێ بە پارێزگا پێویستی بە هیچ شتێک نییە. بۆ مەسەلەی شارەکە پێت وایە چی شتێک بکرێ بۆ ئەم قەزایە زۆر بۆ ئەم پارێزگایە زۆر گرنگە بۆ ناوەندی شارەکە کە هەڵەبجەیە چی گرنگە بکرێت؟ بە بڕای من پەرەدان بە بەشی گەشت و گوزار چونکە هەڵەبجە پتانسیلی ئەوەی تایە بەش گەشت و گوزاری زۆر زۆر بەهێز بێ باشترین حەلە لە ئێستادا بەس بۆ درێژخایەنیش هەلی کار و بازاڕکردنیکی بۆ دروستکردنی بازاڕانێکی هاوچەرخ بۆ ناو شار پێویستە بەس بۆ ئێستا لە حاڵی حازرا شتێک بکرێت بە بڕای من بەرشی گەشەپێدانی گەشت و گوزار زۆر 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 نەجاحە دێنێت لە وڵات. بەشێک لە بەڕێوەبەرایەتیەکانیش هەر نییە هێشتا نەهاتوون هەر هێشتا سەر بە سلێمانی ئەوەشی کە هەیە بەشێکی بەهۆی کەمی بودجە و کەمی کارمەندەوە ناڵێن. ئەوە دڵ ئەزانی چۆنە هەڵەبجە وا هەستەکەم بەناو کراوە پارێزگا و پەراوێز خراوە ئیتر ینی ناوێکی لێنراوە و لە هەموو ڕوانگەکان وەگەر بەراوردی بکەی بە ڕێژەی نفوسیش لەو ڕوانگەشەوە هەر پەراوێزیان خستووە ینی ئەکرێ مەسەلەن بڵێ هەڵەبجە لە 200 300 هزار نەفەر نفوسی هەیە بە میلاکی شارەکانی تر حساب کە ئەی باش لە پێنا لە بەشی 200 هەزار نەفەرا چەنێ میلاکیان هەیە لە دایرەتەکانە ئایا لێرە وایە لە بەشە خزمەتگوزاریەکە 100% وا نییە. وەڵاهی هەتاکو ئێسایش باوەڕ ناکەم پارێزگا بێ. بۆ؟ بۆیە هیچێکی وای بۆ نەکراوە ئیسا ئێمە لە مەنتیقەی ئەولاین وەڵاهی وەرە کۆڵانەکانمان چەوێکی تەواویش نییە خۆڵ و چەوێکە یعنی ڕۆژانە خەریکە کوێرەوی لەبەر تەپوتۆزی سیارە. یەعنی پارێزگایەک هێشتا کۆڵانەکانی خۆڵە؟ هەتاکو ئێستا قایمقامێ نەهاتووە بگەڕێ هەتاکو ئێستا پارێزگایە نەهاتووە لە زەمانی ئەم کاک ئازاد و ئێساش ئەم هینەیە ئافرەتەکە چی ناوە نوخشە خان هەتاکو ئێستا هیچ نەهاتوون کۆڵانێک بگەڕێن بزان ئایا ئەم کۆڵانە پێویستی وە قیرە پێویستی وە چەو ڕێژە خۆڵێکە یەعنی ئەگەر بهاتایان شەڵا لوێ قسەتان. چ گەڕەکێکە با هەر پەیامەکە بگات. وەڵا پێی ئەڵێن عەباساوا لەو پەڕە ئەو لای ئاسایشەکەوەی. ئەی داواتان کردووە ئەڵێن چی؟ کورە داوا لە کێ بکەی یەعنی تۆ ئەمەنە داوا کراوە ئەوەنە داوا کراوە هەمووی پەیرە بۆ تۆ هەر گوێی نادەنی. ئەی کێشەی تر چی هەیە لە پارێزگاکە چیتر پێویستە بکرێ؟ وەڵا ئەگەر بۆمان بکەن مەمنونیانەوین تەنها قیرێکی بکەن ئەگەر هەر قیرێکیشی ناکەن چەو ئاستی پارێزگاکە پێویستان بە ڕێگاوبان، پرد، بەستنەوەی شارەکە بە شارەکانی تر. ڕێگاوبانە بەڵام لە ڕووی ئاوە خوا نەیبڕێ ئاو زۆرە بەڵام لە ڕووی ڕێگاوبان وەڵاهی ڕێگاوبانی لای ئێمە لەو مەنتیقەوە هیچ نییە. تا چەند گرنگە پارێزگاکە بە ئیدارەی گەرمیان و دەربەنیخانەوە ببەسترێتەوە بە پرد و ئەوە تا چەند گرنگە؟ کورە ئەو ئەم ناباوەڕیەوە یەکسەر ئەوانەیش بێنە سەری وەڵڵاهی هەر هیچ یانی دەربەنیخان و. مەبەستم ئەوەیە ئێستا هەڵەبجەی شەهید داخراوە یانی ناتوانی بڕۆی بۆ دەربەنیخان ناتوانی بڕۆی بۆ کەلار تا چەند گرنگە ئەو پردەی توەقوت تەواو بکرێ پردی دیکە لێ بدرێ بۆ ئەوەی شارەکە ببەستیتەوە بە شارەکانی ترەوە. ئەگەر ئەوانە بکرێت شتێکی باشە بەڵام ئیسا هەڵەبجە حسابی ئەوەی بۆ بکا وەڵاهی کەس نایە بەسەریا مەگەر لە کاتێکی موچە وەرگرتنە بڕۆ بەیانی بەیانی بڕۆ بۆ سەیسایاق بۆ نمونە لەو گەراجانە دوو سەعات ئەوەسی ئەم جارە سەیارێک دەرەچوو ئەمە پارێزگایە. ئەویش لەبەر ئەوەیە کە داخراوە یانی نەتوانراوە ببەسترێتەوە بە ناوچەکانی ترەوە. داخراوە ئیمجارە نزیکی بڵێن ئێرانە ئەوە هەر ئەوەیە. ئیشەکەش تیایە کەمە ئیش و کار. ئیش و کار وەڵا هەڵەبجە زانین چی وەکو مەتعەمێ وایە هەرچیەک پەیاکەی ئەبێ بیخۆی ئەنا ئیش و کاری ئەوە بازاڕەکەی خۆتان ئەیبینن ئیش و کارێکی وا نیە. پارێزگای هەڵەبجە بەناو بووە بە پارێزگا یان لە ناوەڕۆکیشا پارێزگایە؟ وەڵای بە حساب لە ناوەڕۆکا پارێزگایە بەڵام ئەگەر شتێ خزمەتگوزارێکی بۆ بکەن بۆ ئەوەی گەنجەکانمان بێکار نەبن وەکو کارگەیەک شتێک بازاڕێکی وەکو عەلوەیەکی بە قوت وەکو کارگەیەک وەکو کارگەیەکی دۆشاو و کارگەیەکی بسکیت و مسکیت کارگەی تر هەر شتێک لە جۆرە لە جۆرەکان. پێت وایە لەم پارێزگایە کە لە ماوەی ڕابردوودا دەزانین قەزا بووە و قوربانییەکی زۆری داوە، بە هێندەی ئەو ناوە و ئەو قوربانی داوێتی خزمەت کراوە؟ نەخێر نەکراوە بەس بە حەقت هەر شتێک بکرێ بۆم پارێزگای هەڵەبجەی شەهیدە هێشتا قەرەبووی ئەو ئەو زیانانەی ڕابردوو ناکاتن. بەڵام لە هەمان کاتیشا ئەگەر خزمەتێک بکرێ ئەتوانی مەسەلەن چۆن ئێستا ئەگەر ئەم پارێزگایە خزمەتگوزاری لە تەواوی شارەکانی تر زیاتر بوایە ئەماون لەبەر ئەوەیە کە قوربانیان زیاتر داوە بەڵام ئێوە خزمەتگوزاریەکانتان هێندەی شارەکانی تریش نییە. نەخێر نەخێر وا نییە نەخێر. دڵنیایەوە قەرەبووی ئەو ڕۆحانە ناکرێتەوە بە هیچ شتێ بەڵام ئەگەر بهاتایە خزمەتەکانی پارێزگای هەڵەبجە لە پارێزگاکانی تر زیاتر بوایە ئەو کاتە ئەمانوت ئەو خزمەتە زۆرە بەراورد بە شارەکانی تر لەبەرئەو قوربانیانەیە. بە دڵنیایەوە کورە هەموو کوردستان وایە خزمەت خزمەتەکان کەمە بەڵام بە تایبەتی هەڵەبجە زیاتر زەرەرۆمەند زیاتر بووە لە شوێنەکانی تر. مەسەلەن بەڵێنی ئەوە دراوە پردی تۆقوت بکرێ و پردی کوێ بکرێ بەڵام هەر قسەیە مەسەلەن ئەمەی شوشمێ و ئەم مەرزانە سازان بکرێتەوە هەر وەکو پێویست ئەویش ناچێتە بوای جێبەجێکردنەوە باشە بۆچی بڕیارەکان لێرە و نەسستە جێبەجێکرێ؟ وەڵا ئیتر هەر جارێک شتێ یەتە پێشەوە بەڵام ئومێد دەکەین ئومێد دەکەین پشت بە خوا ئیتر خۆ لای خوا هیچی تێناچێ یەک خوا و دووش ئەم ئەم دەسەڵاتە ئەگەر هەوڵی زیاتر بات باشترە. بۆ خوا بۆ خوا مەگە درۆو بۆ بکەم تا ئیسا دەرنەکەوتووە کە پیاو تاکید بێ. ئێستا تۆ چی بۆ دەرکەوتووە بووە یان نەبووە؟ وەڵاهی بوونەکەی ئەوەیە کە کەس لێ مەعلومات نییە نازانین. ڕازیت لە ئاستی خزمەت گو. بکرایە هیچ خزمەتگوزاریەکی بۆ کراوە؟ باشە چیت ئەوێ بۆ ئەم شارە بکرێ؟ وەڵاهی هەموو شتێکی پێویست. بە نموونە. کەسێکە ئیسا لە پارێزگای دهۆک دانیشتووە یان بەرپرسێکی ئیداری ئەم شارەیە گوێی لە جەنابتە. وەڵاهی قوربان گیان ئیسا ئەم شارە جادەوبان و ڕێگەوبانی هەر نییە ئەی شاریش نە جادەوبانی هەیە و نە جا نە بازاڕێکی تایە و نە یانای ئاوایە کە ئینسان ئەمە هەموو بازاڕەکەیەتی کە تۆ ئیبینی ئەمە لایەکی بووگەوە گەراجی سەیارە ئەمەیە بێت. باشە هەندێک لە هاوڵاتیان دەتان گەڕەکانمان هێشتا باسی ڕێگاوبان نەکرا ئەڵێ هەر هێشتا چەو و خۆڵەکەیە. وەڵا هەر خۆڵەکەی وەڵا بڕۆ بۆ لای مامۆستایانە بۆ سەرەوە هەمووی وەڵی تراکتۆریش دەرناچێت هەیە. یعنی هێندەی قەزایە خزمەتگوزاری بۆ نەکراوە. کورە نەوەڵا. هەندێک لە بەڕێوەبەرایەتیەکانیش هەر کارمەندیان کەمە یان هەر نین هەر تا ئیسا دانەنراوە. وەڵایی قوربان هەرچی هەر ئێستا پەسا پەسا تەقاوت ئەبێ و هیچ داعین نابێ بۆ جێگەکەی جێیەکەی چۆڵ ئەبێ ئەی وایە یا وا نییە ئیتر ئاوایە. ئێستا ئەو ناوچەی کە سووتا لە ماوەی ڕابردووە بەداخەوە دوو شەهیدیشی هەبوو بەڵێ یعنی سەیرەکەی هەمووی خۆڵ بوو ئێمە وەکو تیمی ڕۆژنامەوانی پەیام چوین چەو و خۆڵ بوو هیچ نە جادەیەکی بۆ برابوو نە ناوچەیەکی گەشتیاری لێ بوو هیچ ئەگەر ئاو پێ نەبوایەتی لەو دەتونیا بخنکایتای لەو وەڵی وایە دڵنیاوە وایە زۆر ڕاست. وەڵی قوربان گیان چەند ساڵە هەر ئێژن پارێزگا پارێزگایکی پێوە دیار نی ئەرە وەڵا دیار نییە هەچی پێوە دیار هیچە بینی تۆ لەم شاراکە پارێزگای پێوە دیاری ئەتانێ چی بکرێ چی شتێ زەرورە؟ وەڵی من هیچم نایە من کاسبی خۆم گەرەک هیچم ناوێ هیچ حیزبێ نیم. بازاڕ یانی بازاڕەکەش وەک پێویست نییە؟ بازاڕ نەوەڵا وەک پێویست نییە نەوەڵا بازاڕ هیچ شتێ لە جێی خۆیان نەما کە پارە نییە و ئەرەوەڵا. ئەسلەن بازاڕەکەشی بچووکە یانی لە چاو خۆیا. وەڵا بازاری بچووک نییە بازاری گەورەیە و بەڵامەکی ئەم ئەم مۆهینانە دانیان ناوەڕاستی جادەکان گرت کەمە ئەلەساس ئەڵێن بەشێکی گەراجە و بەشێکی ئاوا. وەڵای قوربان گیان ئەرە وەڵایی ئەم گەراجە سەری لەم شاری ئێمەیە تێکدا ئەم دوکانانە تێکدا شاری ئێمە ناخۆش بوو ئەرە وەڵا ئەم بەقاڵی بڕێ فەقیری هەژاری تیا و کریاگە و بەنەوەڵا ئەمە لەم دێوە و ئەوسا ئەکرا بۆ دەواجین و چت سەرەگیرا بۆ دەواجین و ئیسا خەڵکی هاتیا مانگی بۆ 300 هەزار ئەرە وەڵا ئەم شارە تەواو ناخۆش کردم ئەم گەراجە. باشە چی بکرێت باشە بۆ ئەم شارە چی شتێ؟ چی بکرێت بۆ ئەم شارە؟ وەڵا لەبەرەوە کە مەسولەکان بێن چاوم کەوت ئەم شارە دنیای ناساندووە عالم. باشە ڕێگاوبان چۆنە؟ ڕێگاوبان وڵی ڕێگاوبان خوات چۆن چۆن وگە لە هەشتاکانە چۆن و گەیسای هەرواز بۆ لەم کۆڵانەوە ڕۆیتە خوار هەتا خوار بەخوا هەشتاکان چۆن و هەرواز ئەمە جادەوبان چی جادەوبان وڵا هیچمان بۆ نەکریاگ و پێی پێوی هیچمان بۆ نەکراوە. یانی وەکو شارەکانی تیش خزمەتگوزاریتان نییە؟ نەوەڵا وەکو هیچ شارێ هیچمان بۆ نەکریاگ ئەرەوەڵا کەس نییە سەرپەرشتی ما بکا و کەس نییە لەم شوورێکمان بخوا و شوورێکمان بخوا و کەس نییە بەخوا بێوە دەمی ئەم شارە و گشتی ڕەش و ڕووتە و فەقیرە و ئەم شارە وەکو شاری تر نییە ئەم شارە کیمیایی لێدا نیوەی بەرەو ئێران ڕۆیی حچی حچی نەما نیوەیشی خانگی بۆ کرا لە ڵەوجەی تازە ئیسا لیۆ ماوەسۆ نەهات کۆ براچی ڕەش و ڕووتە لەم شاری خۆمانای ئەوەی دەسەڵاتی بێ لەم شارە نەماگە و بەرەو سلێمانی و بەرەو هەندەران ڕۆی. وەڵایی شت زۆرە وەکو هەم پرۆژانە ئیستا پرۆژەی زۆر تیا لە هەڵەبجە کە تەواو نەبووە یەکێ لەوانە تەواو ببێ ئەنجا گەنج لە هەڵەبجە زۆربەی بەتاڵە بەڕاستی ئیش و کاری نییە یعنی شوکارەکان زۆرە بکرێت ئیتر نازانم جێبەجێ بکرێ یان نا. واتە ئەمەوێ بە شێوازی تر پرسیارەکەم بکەم هەڵەبجە بە مانای کەلیمە بۆ پارێزگایم جارێ بەس بە ناوە. وەڵایی ئەوەیان بە حساب بە کەلیمە بووە بە پارێزگا بەس ئیتر وابزانم هەندێ شتی ماوە جێبەجێ بکرێ بەڵێ. بەڵام بەشێک لە بەڕێوەبەرایەتیەکانیش تا ئێستا لە ناو شارەکە نییە نەخێر لە سلێمانییە. بەڵێ بەڵێ لە سلێمانییە هەندێ شت هەیە بڕۆی بۆ سلێمانی بۆ شارەکانی تر وایە. هەندێ لەو بەڕێوەبەرایەتیانەش کە هەن گرفتیان زۆرە یان ئۆتۆمبێلیان نییە یان بودجەیان نییە یان کارمەندیان کەمە یان کارمەندیان بۆ دانەمەزرێنراوە. بەڵێ دانەمەزراوە نەوەڵا ئیسا مەسەلەی دامەرزاندن نییە دامەزران زۆر کەمە لە هەڵەبجە ڕاستەکەی ئەوە نییە. چی تریش بە زەرور ئەزانی بۆ شارەکە بکرێ؟ وەڵای شت زۆرە بەس ئیسا یانی هەموو کەسێ زانێ کە چی. ڕێگاوبان تا چەند لێی ڕازیت؟ ڕێگاوبانەکەی. یان قیرتاوکردنی بەشێک لە گەڕەکەکان کە ئەڵێم هەر خۆڵ و چەو ئەوەیە. وەڵای ئیسا هەندێک گەڕەک ڕاستی خەریکن باشەوە بازێ تری ماوە. ئەی ڕێگاوبانەکانی بەینی شارەکان یان لە بەینی هەڵەبجە ئەو ئەوەی تۆقوت پردەکان مەسەلەی مەرز. ئەوانیش خەریکن ئیتر نازانم تا چەند بڵێن تەواو بێ یان نا ئیستا حالیەن خەریکن ئەوەی تۆقود ئەوەی. هەندێک خەڵک دەڵێ ئەمە بەهۆی نزیکبوونەوەی هەڵبژاردنەکان و لە کاتی هەڵبژاردنا ئیشەکەن و دواتر وازی لێنن و. وەڵای خۆ لە پێش مەسەلەی هەڵبژاردنی سام شتانە خەریکن بەس من وەکو خۆم نەمبینیوە بڵێم. هێشتا نەبووە بە پارێزگا و ماوێتی. ئیتر وا لە ئەگەر و نەگەر خوا خۆی ئەزانێ. چی پێویستە بۆ ئەم شارە بکرێ؟ هەموو شتێکی پێویستە لە هەموو شتێ ناهومێد. بۆچی نائومێدی؟ ئێ حکومەت گوێ ناتێ و خەمی ناخوا. ئەتانەوێ چیتان بۆ بکرێ؟ ئەتوانێ هەموو شتێ معاشمان ئاو معاشەکەمانە دوو مانگ جارێ ئەویش ئەگەر بێت. ئەگەر بێت. ئەگەر بێت. ئەرەوەڵا. مەسەلەی کار و هەلی کار گەنجەکان بە چیوە مەشغوڵن یان ئەمانیش بێ ئیشن؟ گەنجەکان تێن لە چایخانە داینا چای ئەخۆن و هیچ ئیشێک نییە بیکەن گشتی ناهومێ لە هەموو شتێ خەزا لە باوک. پێت وایە دەسەڵاتداران نایانەوێ ئیش بکەن یان ناتوانن؟ نەوە ئەتوانن نایکەن تەمەڵیەکەن لە ئیشەکە. برای باوکم. بووە بە پارێزگا یان هەر بەناو بووە بە پارێزگا؟ وەڵا هەر بە هەر ئەیانەوێ نەبێت. بۆ؟ وەڵا چوزام دوژمنمان هەیە لە بەغا ئەڵێ مەیەن و تەواو. ئەی خۆ بەغدا موافەقەی کردووە و تەواو. دەی ئەمان نای نایشکێنن و هەر ئەڵێن با ببێ. یانی دەسەڵاتدارانی هەرێم نایانەوێ ببێ؟ نا وەڵا. بۆ؟ وەڵایی ئەوان گەرەکیانە خەڵک کوژن و پارە نایەن بە کەس و ئا ئەوانەیە. یانی خۆشی خەڵکیان ناوێ؟ ناوەڵا. کاک حاجی چی پێویستە بۆ هەڵەبجە بکرێ؟ چی شتێک زەڕورە بۆ هەڵەبجە بکرێ؟ وەڵایی چوزانم ئەبێ خۆیان بیکەن ئەنا ئێمە خۆ چی بە پێویست چی بە پێویست ئەزانیت؟ نازانم چی هەیە هەر ئەڵێن ئەیکەن و درۆیشەکەن. یانی جەنابت کە دانیشتووی ئەم شارەی نازانی چی شتێ پێویستە بۆ ئەم شارەی خۆت؟ خوا نازانم نەچوومەتە هیچ کوێ. لە ڕێگاوبانەوە چۆنن؟ وەڵا حیچ ئەمە هی سەدامە وەزانی ئەمانە پارە ڕێکەخەن. جا چی بۆ کراوە هەڵەبجە حەج شتێکی بە نەکراوە لە هەموو شتێک و نوقسانە و مەغدورە. بە نمونە چی ئەوێت؟ جادەی ئەوێ خزمەت گوزاری ئەوێت هەموو شتێک ئەوێت. ئەی هەلی کار چۆنە؟ هەلی کار کوا هەمووی بەتاڵ سەیری کە بازاڕەکەمان چۆڵ و هۆڵە هەچ تیا نیە. بەشێک لە هاوڵاتیان ئەڵێن ئەبوایە ئێرە پایتەختی کارگەکان بوایە چونکە لە ناوچەی شارەزوورە کارگەی کشتوکاڵی لێ بوایە. هیچی تیا نییە هەمووی بەتاڵە و خەڵکەکەی بەتاڵە لە ناچاریا کەس هەر نایەتە بازاڕەوە لە بێ پارەی و بێ معاش و بێ ئیشە هەمووی داماوە کامە ئیشەتی معاشخۆر ئیشی معاشی نییە و کرێکارە ئیشی دەست ناکەوێ بەیانیان وەرە لەبەری ئەو قەنارە حەج زۆرابا 50 کرێکار وەساوە بەبێ ئیشە ڕاتۆ تا سەعات دە ئەوەسێوە ڕات. ئەی لە ڕووی ڕێگاوبانەوە چۆنە؟ چیمان هەیە؟ هیچ کامە ڕێگاوبانەکانمانە کامە جادە دووسایدەکانمانە. بۆ مەسەلەی مەرزەکەش هەر وەکو حەقایەتی مێشەکەی لێهاتووە ئەیکەنەوە نایکەنەوە ڕازی. ئەیکەنەوە نایکەنەوە ئەوە ئەسڵی نیە هەر بەرنامەیە و هەلی کارە ئەڵێن ئەیکەنەوە هیچ تەئخیرێکەن دوو سێ مانگ جارێ یەن سەردانێک ئەکەن و ئەگەڕێنەوە بەبێ هیچ. وەڵا هەڵەبجە شتی زۆری هەیە بۆی بکرێت یەکەم جادەوبانی نییە ئەوە بۆ جادەی عامی قایمقامیەت ئەچێ بۆ قایمقامیەت و لێوە ئەچێتەوە بۆ محافزیەت جادەیەکی بچووکە ئەو دوکانانە هەر هەمووی تا ئیستا دوو سێ جار وابزانم پارەی بۆ دەرچووە و ئیشوکاریان بۆ نەکردووە ئەمە یەک دووەم پارێزگای هەڵەبجە لادێکانی هیچی هیچی بۆ نەکراوە جارێ دێکەی ئێمە دەیگەشێنە ئەوە هەر جادەوبانی هەر نییە تا ئیستا دوو سێ جار هۆڵمان بۆ داوە محاوەلەمان کردووە پارێزگار کتابەکەی ناردووە بۆ خوارەوە جوابی ئەسیحی نەهاتووەتەوە هەر وتیان بەسەر چاو ئەیکەین و ئەمە و ئەوە تا ئیستا نەکراوە بیرێکمان بۆ دەرچوو لە 2000 و لە 2013 و یا 14 بوو تا ئیستا بیرەکەمان بۆ لێ نەدراوە. پارێزگای هەڵەبجە لادێکانی جارێ هەر وێرانە هیچی بۆ نەکراوە. شارەکەیشەوە خۆ دەیبینی ئەمە جادەی شارەکەیە. ئەمە جادەی شارەکەیە. سیارە لەو سەرەوە ناتوانێت بێتە ئەم سەر. لێرەوە ناتوانێت سیارەکە بڕوا. هەمووی بۆ بە یەکسایت. ئەبێت پارێزگای هەڵەبجە بێ هەموو ناو شارەکەی دووسایت بێ. ئەبێت دووسایت بێ ئەمە یەک دووەمیش. هەر لەگەڵ قسەکەی جەنابتا ئەم ئۆتۆمبێلە تەنیا ئەتوانێت بڕوات بەهۆی بەرتەسکیەکەیوە یەک ئۆتۆمبێل جێی بێتەوە ئەمەش بەهۆی بەرتەسکی و ناهەندەسەیی بازاڕەکە. بەڵێ بەڵێ هەمووی ئەوەیە ئینجا دوایەوە. تەلەبەی زۆر تخەروجی کردووە لەم شارە تەقریبی نزیکی لەوانەیە پێنج شەش هەزار تەلەبە تەخەروجی کردبێت تا ئێستا هیچی بۆ نەکراوە ئەی خۆ هەڵەبجە کە بوو بە پارێزگا ئەبێ هیچ نەبێ هیچ نەبێ لە بەغاوە هەوڵی بۆ بدرێ و کۆمەڵێ شتی ئەمتیازی ئیمتیازاتی بۆ بکرێ کە هیچ نەبێ هیچ نەبێ سەیەکی سەیەکی شەهیدەکانی ئەم شارە بێ هیچی بۆ نەکراوە تا ئیستا ئەوەی کە کراوە ناڵێم هیچی بۆ نەکراوە شتی بۆ کراوە بەڵام ئەو شتە نییە یعنی لە تموعی ئەم شاران نییە ئەم شارە لە هەموو لە هەموو وەختێک تەزحی داوە و کاولکاری بە خۆیەوە بینیوە هەر لە شۆرشی نوێەوە و هەر لە شۆرشی کۆنەوە و هەر هەمووی شۆرشەکان لە منتیقەیە دروست بووە دەیە کە تۆ شۆرشەکە لە مەتەقەیە دروست بووە تو نابێ نابێ بزانی ئەم شارە چی پێویستە پارێزگا خۆ شتی بۆ کا شتی بۆ نووسێ محافز کتابی بۆ کا هین قایم قامیەت کتابی بۆ کا بەڵام لەو سەر لە هەولێر و جوابەکەی نایەتەوە بە بە ئەرێنی هەر ئەڵێ بەسەر چاو و بەسەر چاو و بەسەر چاو تا ئێستا بۆ نەکراوە لە وەڵام چاوەڕوانی ئیشەڵا گەر ئەم پارێزگا بوونەی کە بەڕاستی تەواو بچێتە بواری جێبەجێکردنەوە لە بەغاوە بودجەیەکی بۆ تەرخان بکرێ و ئەم شارە هەوڵێکی بۆ بدرێ. ئەرەوەڵا. سەرەتا بەخێر بن وەڵی بڵێم لۆ چێ من سەدەمین جارە کە ناڵێت و مقابلەی ئێمە کات و هەر خزمەتگوزاریەکان هەر نییە بڵێ هەر قسەکەین و هەر خزمەتگوزاریەکان نایەت وایە؟ ڕاستە وەڵی شت کراوە بۆ هەڵەبجە مناڵی شت نەکراوە هەڵەبجە شتی زۆر بۆ کراوە بەس لەبەر هەڵەبەر ئەوەی کە ئێمە دوای ڕاپەڕین هاتینەوە سەر شارێکی وێران بەڕاستی هەموو شتێکمان پێویست بوو ئێستا دوای ڕاپەڕین شارەکان هەمویان خاوەنی شتی خۆیان بوون بەڵام هەڵەبجە هاتەوە سەر کوێ شارێکی وێران و خاپور هیچ بلۆکی بەسەر بلۆکەوە نەمابوو ئێستا دەوروبەری شار شتی جوانی بۆ کراوە ینی بڕۆ پیاسەیەک بۆ گۆران سیتیا بکە شەقامی جوان شەقامی بازنەیی گەڕەکی جوان و ڕێک و پێک مەسەرەن چەند قوتابخانێکی نوێ کراوەتەوە بەڵام زیاتر ناوبازار و ناوەڕاستی شارە کۆنەکەی بێخزمەتگوزاریە پێویستی بە دەستکاریی بنەڕەتی هەیە ئەو سێ سێگۆشەی کە لە ناوبازاڕایە سی ساڵە وەعد دراوە کە بڕوخێنرێت لە جێی ئەوە باخچە و شوێنی ڕازاوی جوان دروست بکرێ فلکەی تایبەت دروست بکرێ هەڵبجە تایسە فلکێکی تیانە بەڕاستی پیانی پێش کارەساتی هەڵبجە فلکەی تیا بوو ئێستا تیایە نییە ئەگەر ئەو سێ سێگۆشەیە بڕوخایە ینی گۆڕانکارێکی زۆر باش لە سیمای ناوەڕاستی شارەکە دەرەکەوت. مەنتیقەی سەناعیمان هەیە نازانم 20 ساڵە دروست کراوە هۆکار چییە کە پیشەوەران نابرێنە ئەوێ دەواازەی شار کە خۆتەکەی بە بەژوورە زیاتر لە دەواازە ینی لادەیە گەشێ بەڕاستی هەمووی فیتەر و پەنچەرچی و لەگەڵ ڕێز ماوانە کاسە بن خۆشەویستن فیتەر و پەنچەرچی و تایە فرۆش و چڵشوێ شێوازێکی چڵکن بە شارەکەەوە دیارە بەڕاستی تێ بڵیت دەواازەی شار نابێ ئەوانە بێ بێ دیمەنێکی جوان ببەخشێ دیمەنێکی جوان بە تایبەتی لە مۆنۆمێنتی یادگاری کە خۆتەکەی بە ژوورە بە ناو شار یانی دیمەنێکی زۆر زۆر ناشیرنە بەڕاستی ئەگەر بۆ لە شارەکانی تر من بینیومە لە شارەکانی تری کوردستان حکوومەت خۆی هاوکار بووە بۆ ڕوخانی بازار و سەر لە نوێ دروستکردنەوەی بازارەکە ئەی بۆ لە هەڵەبجە ئەوە ناکرد ینی تصمیمەکەی ڕژێمی بەعس و سەدەمی ڕژێمی بەعس و کۆڵانی بچووک و بەرتەسک و ئەوە. بەڵێ باش شەقامەکان شەقامی حەفتاکانە ئێستاش وێنە هەیە وێنە کۆنەکانی هەڵەبجە دای ئەبەزێنن زۆر شەقامەیە هەر شەقامی ساڵی شەست و حەفتاکانە ئێستاش هەر هەمان شەقام و هەمان شتە یعنی من ئەڵێم خۆی ئەگەر حکومەت بێ هاوکار بێ ئەو دەروازەی شارە لە مۆنۆمێنتی هەڵەبجە بەرەو سەر هەتاوەکو ناوەڕاستی بازار حکومەت ئەگەر خۆی بیڕوخێنێت و دووبارە دروستی کاتەوە بە شێوازێکی جوان بەم خشتە جوانەی کەوا هەیە لە شارانە هەیە دروستی کاتەوە و هاوکار بێت مەسەرەن بەشێکی خۆی بیدا بەشێکی خاوەن دوکانەکان بیدەن سیمایەکی جوان بە دەروازە و سەرەتای ئەم شارە بەخشێت. ئەوەی کە گوێبیست بوون قسەی دانیشتوانی پارێزگای هەڵەبجە بوو لەسەر خزمەتگوزاریەکانی شارەکەیان، بەشێکیان دەیانوت دەروازەی شار پێویستەکە بە سیما و بە نافورە و بە چەندین شێوازی هەندەسەیی بڕازێنرێتەوە لەگەڵ هاتنە ناوەوەی گەشتیاران و میوانان دانیشتوانی شارەکە سیمایەکی جوان ببەخشێت نەوەکو وەکو ئێستا کە ناوچەیەکی پیشەسازییە و سیمایەکی نەگونجاوی هەیە بەشێکی دیکە دەڵێن ئەو شەقامانەی کە لەناو بازاڕ و لە ناوەندی پارێزگاکەدا هەیە مێژۆکەی بۆ ناوەڕاستی شەستەکان و حەفتاکان و هەشتاکان دەگەڕێتەوە پێویست دەکات ئاوڕ لەوەش بدرێتەوە هەندێکی دیکەیان دەڵێن پێویست دەکات پارێزگاکە بە قەزای دەربەندیخان و ئیداری گەرمیانەوە ببەسترێتەوە و لە گرنگترین پرۆژەش کە پرۆژەی پردی تۆقوتە ئەوە بە خێرایی جێبەجێ کرێ بەشێکی دیکە داوا دەکەن هەلی کار بۆ. بۆ دانیشتوانی شارەکە و بەتایبەتی گەنجان بڕەخسێنرێ، هەندێکی دیکە داوا دەکەن کە ئەندازەی بازاڕەکە کە کۆنە نوێ بکرێتەوە و ئەو شەقامانەشی بەرتەسک و باریک و بچووکن فراوان بکرێن و داواش دەکەن ئاوڕی زیاتر بە شێوە گشتیەکەی لە پارێزگای هەڵەبجە و خزمەتگوزارییەکان بدرێتەوە بۆ ئەوەی چۆن بە ناو شارەکە کرا بە پارێزگا لە ناوەڕۆکیشدا ببێ بە پارێزگا. تا بەرنامە و بەیەکگەیشتنەوەیەکی دیکە بۆ خودایەتان دەسپێرم کە سپاردە زایە ناکات.